خۆمان ئامادە کردووە بۆ ئەوە. ئەی قوربانت بم تۆ ئەمڕۆ خەبەرم هەیە چووی موچەت وەرگرتووە موچە هاتووە؟ موچە؟ بەڵێ. موچەی چێندەر؟ وەڵایی وەکو من بزانم موچەی هیچ شوێنێک نەهاتیە. چۆن؟ ئەو بوختانە چیە پێم دەکەی؟ کورە بە خاتری ئەو خوایە تۆ لە منی مەشارەوە ئەمە تۆ سەر بە چ وەزارەتێکی وا موچەت وەرگرتووە ئەمڕۆ؟ ئا دەترسم تەقاودیەکەم برێ. کورە کاکە دوونێ تەلەفۆنیان لۆ کردم گوتیان نەخەڵەتابی بە پێش باقیش دابێی دوو کۆڵان دوای باقیش بڕۆی هەر دەتگرین. ئێ. باسی موچەی نەکەی ها. بۆ نەهاتووە؟ کورە نەک نەهاتووە هەر بە کن باقیش دابچی دەتگرن. ئەی من تۆم بینی لەبەردەم بانقیەوە ڕۆشتیت وتم بەخودای دەچێ بۆ موچە وەرگرتنی. بەخوا ئەوە قەمسەڵەکم لەبەر کردبوو خۆم شاردبۆوە. بالیە. ئا نەیان بینیم ئەگەر نا بالیە. دەیان گرتم. بالیە. ئارە وەڵا. ئەی کاکە ئا. تۆ بۆ لە منی دەشاریەوە وەڵاهی دۆستێکی خۆمان وتی کاکە مزۆم بینی لەبەر دەم بانقی حەد نازانم ئامای دەکرد ئەمە چ دەبژارد. کورە ئەتوو وابزانم لێت تێکچووە ئەوە هەندەک وەرەقەم بڕی بوو بە حسابی پارەی نییە ئێ لەوێ دەمژما گوتم بەکەم ئێ دەرێن وەرە لۆت خورکەینەوە بچمە باغەتە بە فێری ئەوەی بلۆم خورکەنەوە بە کاش خۆم برم معاشەکەم وەرگرم. ئەی تۆ بە قوربانت بم وەکو خەبەرت هەبێ موچەی خانەنیشینی نەهاتووە؟ دوو ساریتکە تاقیبی بکە. من؟ ئارە وەڵا دوو ساریتکە لەوانەیە بەرت ئێ بکەین. ئاخر چۆن دەبێ بە قوربانت بم لەم زروفەدا ئەمە چەند مانگە موچەیان ئاخە نەداوە؟ قوربانە وەک لە هەموو دنیا وەرز هەیە و مانگ هەیە ئێستا ئەوەی خۆمان پێی دەگۆتێ وەرزی بالیە. ئا وەرزی زستان مایە هێشتان وەریگری ئەوە پایزە ئی پایزمان وەرگرتیە. بالیە. ئارە وەڵا ئەوجا لۆی مایە بە قسەی من بکەی بالیە. بێکەوە بچینە دەشتێ دوسێ بزنە لاتان بکڕین شیرەکەی بفرۆشین و معاشەکەی کۆ بکەینەوە. جا دەبێ دەسکەوتمان هەبێ؟ ئا ئا باشە باشە بەخوای لەو شارەی زۆر زۆر باشترە چاوەڕێی معاشی بکەین کورە هیچمان دەست ناکەوی وەرە بەقسەی من بکە بابچین لۆ خۆمان لە لادێ وەکو جاران زەراعات بکەین کورە مەڕ و ماڵات بەخێو بکەن پەڕەول بەخێو بکەین بەخوا ئەو کاتە پێویستمان بەکەس نابی. یەعنی مۆر و مشەمای پێستمەوە بچمەوە بۆ لادێی؟ هەر زۆر زۆر قازانجیش جا ئاخر مانە. باشە من لەم تەمەنەیدا کەی بە توانای ئەوەم ماوە مانگای بدۆشم و مەڕی بدۆشم و بزنی کورە مایە بدۆشم؟ مایە بەخۆمان دادەنیشن پیرێژنی تێبەر دەدەین هەر لە من نەکەوی پیرێژن بەخۆی دەتوانی ئا ئا ئا. جا تۆ بڵێی پیرێژن قەناعەت کە لەگەڵم بێتەوە بۆ دیوێ؟ وەڵاهی دوو قسەی قسەی خۆشی بۆ دەکەین. وەڵا خۆ بنەیەکم هەیە لەو دیو. بەڕاستە؟ بەڵا بنەیەکم هەیە ئەرێ وەڵا ماڵمان لەو دیو. ئەوە ئەوە شت کرد؟ بەڵی. ئەوجا بەمنیش دەرێ دەرێ بەکن تەقاعودی داچووی معاشەکەت وەگرتیە ئاخر دە. ئەوە لۆیە پێویستت پێ نە ناتبینم. کورە پێویستم پێیەتی هەیە پێویستی بە موچەی نەبێ بەڵام من ئەوەیە حەزم بەو دیوێیە زیاتر بەس پیرێژن لەگەڵم دانانیشێ تۆزێ پیرێژن حەزی بە ناوشارە دەڵێ لە خوا بەزیابێ 24 سەعات کارەبای فولی هەیە ئاو فول هەیە کارەباکەش باش بووە باش بووە باش بووە لای ئێوەش وایە سەرە مەحاویلەکە دەستی پێکردیە کورە بابم ئەویلەی چی کارەبای چی ئەوە ئەتوو باسی چ دەکەی کورە بەخوا هەمومان گەڕ بووین نە مەعاش هەیە کورە نە کارەبا هەیە کورە نە خزمەتگوزاری هەیە کورە ئەوجا لە هەمووی سەیرتر کەس ناوێری قسان بکە ئەگەر ئا ئەوەی ئەو شتانەیان پێ لە خەڵ دێنە بازاری مایکە نازانم بەڵێ بم ئەو بم تەلەڤزیۆن بم بم ئا ئەگەر دوو قسانیش بکەین یا دەبی دوای پەشیمان بیەوە برێ کورە وەڵا لێم تێکچوو نەمزانی تەلەڤزیۆن وەڵا من پەشیمان نابمەوە قسەی دەکەم بە ئارەزووی خۆم ئا ئەی چی یانی ئێستا خەڵک نامان بینە من تو قسان بابا دەکەی تۆ نامان بینە وەڵا خەڵکەی دەمابینن هەمووی ئێستا من و تۆ دەبینن قسان دەکەین. کورە کاکە و ڕادوی ئەمە لۆ ڕادوی قسەی دەکەی خۆ لە تەلەفزیۆنی قسەی ئێ ناکەی. ئاخر بە پەیجمان هەیە ڕاستەوخۆ ئەوەتا کاک بورهانی وێنەگر پەیجەکەی کردۆتەوە ڕاستەوخۆ خەڵک دەمانبینێ. وەڵا ماڵت وێران کردم. بۆ؟ ئەدی کو تو سبەینێ ئێستا ئەگەر منیان گرت. وەرە ناگیرێ جا خۆم دێم بەرت دەیەم. بەها بە چی؟ وەڵا بە شیشی. ئا دە باشە باش. ئەی چۆن؟ بە چی؟ بە شیشی. ئاخر لۆ خۆ من زێراب نیم بمرم بدە کاکە. نا بە کەفالەتی بڵێ دە بیرم باشە نەبوو بە باشە. کەفالەتی ئازادت دەکەم ئەی چۆن؟ وەڵایی وەزعەکەمان چاک لێ تێکچووە خوا لۆمان چاکا. کورە چی خوا چاکی کە بەو قورعانەی کاکە مزۆ گیان ئەوەی من بزانم ڕۆژ بە ڕۆژ بەرەو خراپی دەڕوا بەڕاست. موچە نەبێ و ئەمە زستان هاتەوە کارەبای نەبێ و سەرە محاویلە و نەفتی نەبێ و ئەی ئەم خەڵکە چۆن بژی بەخاتری خوا. باشە ئەمە گۆتمان لێ گەڕێ حکومەتەکمان دەبی ئی خۆمانە بەڵێ. دەمانژێنی وەزعمان باش دەبی بەڵێ. کە وەزعمان ئەوها خراپ بوو بەڵێ. لۆمان لە خۆمان کرد. ئاخر کاکە مزۆ گیان وابزانم من ئەوەی بە بیرم دێ ئەو کاتەی تەمەنم تۆزە باش بوو یەعنی گەنج بووم تۆزێ دڵیشم تەڕ بوو بەڵام ئەوەی ڕاستی بێ وتیان حکومەتەکەمان ساوایە و ئنجا پێی گرت لە خوا بەزیا بێ بەس وابزانم خستبیانە ڕەوڕەوەیەوە پێی گرت. ئەنجا ئێستا سەر پێ کەوتووە و ئەوە دەمێکە سەر پێ کەوتووە ئێستا ماشەڵا چاکی ئەزم دەکا دەیخوا ئەوجا ئەمن بەڵام با قسەکت لە بۆ بەڵیە. بسڕمەوە بە بیرت هینامەوە لەسەر ئا ئەوەی. بەڵیە. ئەوێ ڕۆژێ لە چاخانەکی دانیشتبووم کابرایەک هات بە تەمەن دنیا دیتە. بەڵیە. وەڵا سەرت نێشێنم باسی کرد گۆتی ئەوە ئەوێ سارێ لە چێوە ڕەشی شێرە غەزلی بوو. ئێ گۆتی وەڵا هەر کەسەک دەچوە چێوە ڕەشی گۆتی کابرای شێرە پڕی دەدایە و دەیخوارد. گۆتی ئەمنیش خۆم پێچا و چەک و تفەنگ گۆتم بچم شێرەی ڕاوکەم. گۆتی وەڵا ئەمنیش چووم لەگە شێرەی لە چێوە ڕەشی تووشی یەک بووین. گۆتی کرمانە شەر. چەپەک لەوی شەقەک لە من گۆتی وەڵا شێرەکە پڕی دامی خواردنی. کابرایەکی لەوێ هەستاوە گۆتی ئەدی مام حاجی ئەوە کۆ مای؟ کورە گۆتی ئەوە مانە کیلۆی شەکری بە سەد دیناریە. ئێ بالیە. یانی مەخسەدی لە شێرەکەی نەبوو مەخسەدی لە گرانیەکەی بوو باسی مەکە. بالیە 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 ئنجا بەقوربانت بم ئێمە سوێمان بۆتەوە بۆ چۆڕێ نەوتی ئێمە نەوتی دەسوتێنین بەڵام حکومەت دەیخوا. نەوت. بەڵێ بەڵێ ئەوان دەیخۆن هەر بە بە تەڕی دەیخۆن و بە وشکی دەیخۆن. کورە باسی نەوتی نەکەی. بۆ؟ کورە باسی نەوتی نەکەی نەوت خراپە. ئەی دەڵێن بۆم زستانی. غازی هەیە غاز ئا ئا غازی هەیە نەکەی. دوای لە ماری نەوتەکەی لە سۆبەی بکەی و بیسوتێنی هەر غازەکە کوێرمان دەکا. ئەوانیش ئەمەیان خۆش دەوێت دەرێ پێویست ناکا نەوتیان بدەینێ با تووشی تەنگە نەفەسی نەبن بەهۆی ئەی من ئەو فە. دەڵێم خەبەرێکم هەیە دەڵێن حکومەت ئیشەڵا بۆ بەهار و بۆ هاوینێ دەیدا دەڵێ بیکەنە موبەری دێیەوە. قەسەم بە حەقت بە ساعبت نەک بۆ بەهار بۆ چلەی هاوینیش لیترێکی کورە وەرناگری. دەڵێ بیکەنە موبەری دێیەوە موبەریدە ئەی کە من لە هاوینا بمداتت چی لێ خۆم. وەڵاهی بشی خۆیە ناتداتێ. تخوا. ئارەوە دڵنیابە لەوەی ئەوە لە منی وەرگرە و ئەمن ئەوە پێم گۆتی لە بەخاتی خۆ هەردووکمانا لە بەخاتی ئەو مللەتەیە نایدەن ها دەرێن با غاز لێیان نەدا. ئەو دەڵێین ئێمە لە ژێر نەوتی دەنووین و لە ژێر نەوتی دادەنیشین و ئەمانە کەچی چۆڕمان نییە بۆ؟ ئەدی باشە لە ژێر نەوتی دادەژین ئەی کا کا حەقم کا ساحێبم. تۆ بڵێی لە حەوشەکەی خۆمدا چاڵێکی گەورەی لێ نەدەم ملی بۆریەکەی دەرکەم خۆ لە ژێرمانا نییە چییە؟ کورە وز باسی نەکەی. کورە دا ماترسێ ماڵە دوبا قوڕ نەگیرێ ئەمەندە بێدەنگ بووین ئەمەندە بێدەنگ بووین بۆیە هاتن ئاوە سواری ملمان کورە بوون. وز بە بێدەنگ بە کورە لە تورکیاش بۆڕەکە کوم بکرێ دەرێن لە ماری سامانی کوم کرایە وز بە ئا ئا باسی یەعنی نەکەم نەکەی نەکەی وەڵا سا وەڵا ئەمشەو دەست پێ دەکەم هەڵی دەقەنم. نەکەی لە مەملەکەتی سەیریش کون بکرێ هەر لە ماری تو حساب کورە دەکرێ هەر ها. بەرمیلێ بەرمولینیەکی دەردەکەم و دایدەپۆشمەوە. ئەنا ئەوم پێم گوتی. دوایی نیە نەرێ پێت نەگوتم ها. تۆ بڵێی خراپ وەڵای نیە؟ ئەوە خراپە زۆر خراپە ها. بۆ بزانم لەوانەیە ئەم کۆمپانیای تورکیای کە ئەڵێن عەقدی 50 ساڵەی کردوە ئەترسم ئەو بێ پارەکەیم لێ بسەنێ. 50 ساڵ؟ بەڵێ. ئەو 50 ساڵە چۆن چۆنیە پێش وەختە یان پاش وەختە ئەگەر ئەتوو مەعلوماتت هەبی؟ وەڵا دەڵێن بە وشکی و بە مۆڵی وەریان گرتوە و خواردویانە. ئا. بەڵێ. واللە ئەوەم نەزانیە. بابە تۆ نەزانیوە نا واللە. وەڵا من خەبەرم هەیە خۆم لە کۆبونەوەکەی دابووم. ئەمن وەم زانی سارێ بە سارێ وەری دەگرن نا نا نەمزانی نا پێش. نا هەر ڕێک فرۆشتویانە. ئەی باشە ئەمە ئەو 50 سارە دانیشن و دارغان لێ بدەین؟ ئەی چۆن ئەرە وەڵا بێ کە بەلای نەوتا ڕۆشتێ بڵێی بۆنی کەی. ئای هاوار. ئەرێ وەڵا. ئەی غازەکە غازەکە. غازی چی؟ ئەو غازەی کە پێی دەرێن غاز و لە مارێ و غاز. وەڵا غازی هەر دەکڕین ئێمە هەر دەیکڕین. ئەزانم دەیکڕ ئەویش بە دەردی نەفتەکەی نەچووە؟ بەرێ وەڵا هەموو ئەمانە عەقد ئەهین گرێبەستی پێ دەڵێن کورە کاک گرێبەست و عەقدیان هەن کورە عەقد. کاک سامان هەر وتی وتی هەر دەگم قسەی ناکەم کورە کاکە نەوت لە بۆ خۆیان غاز لە بۆ خۆیان کورە بەس بەشی تر ماریان وێران کردین کورە ئەوە داو دەرمانی expire ە ماڵێ وێران کردین. کورە هێلکە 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 منداری فەقیری دەخوا هێلکەکەش هەر expire ە لە ناو لۆری مۆری دەکەن ئەمە مۆرەکە سەفەریە پیان کورە ئەوە جگەری جگەر و خواردنی expire بالیە کورە یەک شتم پێ برێ لەو وڵاتە ئیسفادەی لێ بکەین هەموو تووشی سەرەتان بووین کورە هەموو تووشی ماڵوێرانی بووین کورە وەڵاهی نازانم ئەمە دوژمنیانین نازانین ئەو ملەتە نازانم لەبەر چی وامان لێ دەکەن بەس پێم وەڵای برێ کاکە مزۆ گیان من خە نیە هاتۆتە سەر ئێرەم زۆر بێتاقەت بووم بەم وەزعەی بەراستی یەعنی سەیرەکەی ئەو خەڵکەی نە موچەی هەیە نە نەوتی هەیە نە کارەبای هەیە هیچ ژیانێکی نییە ئاخە چۆن ئەم وەزعە ئاوا دەڕوا بەخاتری خوا ئەم بەرپرسانە نازانم بۆ ئاگایان لەم میللەتەی نییە. ئەی باشە بۆ بێدەنگە؟ کێ میللەت؟ ئاه بۆ بێدەنگە؟ وەڵاهی ئیتر تیایەتی تیایەتی بێدەنگ نییە دەنگی هەیە. ئا بیرت دێ ئەو قسەیە دەکەم با بە بیرت بینمەوە بیرت دێ هەموو شتەک هەبوو بەڵیە. معاش هەبوو بەڵیە. پارە هەبوو کورە بابە گیان ئەو ملەتە بە باش هەر ڕازی نیە بە خراپیش هەر ڕازی نیە ئێستا خراپە قسەی ناکا بەڵێ. کە باش بوو قسەی دەکا بەڵێ. ئێستا بەس بە من بلێ ئەتوو هەتا کەینێ بەردەوام دەبین هەتا کەینێ وامان لێ دێ. وەڵاهی ئیتر الی اشعار الاخر. بە قسەی من دەکەی؟ بەڵێ. وەرە بەیانی نیە دەچین دۆرێکی دەگرین بێ. ماری خۆمان بار دەکەین هەردووکمان بەڵێ. دەچین نیە لە کەرکووک چێخانەکی دەگرین ئێ. ئێ لەوێش یەکێ دە ملیۆنی وەردەگرین سەر و ژنی تازەی لێ دەینینەوە. ئەی دەوەڵا هەتا ئامە ئاگای لێ نیە بانی وەرە بە دوومدا و ئەم شەوشتی دەپێچمەوە دەڕۆم. وانیە؟ بارە وەڵا لەوێ نیە بنەکی دابنێ. لەوێ سەرو دانەی لێ دێنینەوە و بۆ خۆمان دە ملیۆنەکەی وەردەگرین و کاکە بەس نیە هەموو مانگێ مەعاشەکەی دەدەن بەس نیە نەوتەکەی دەدەن. وانیە؟ ئەوجا ئەمە ئیشمان پێیان بەڵێ. نەما. بەڵێ کاک بورهانی مسەوەری دەبەین و کاک جەزای دەبەن و کاک دابانیش دەبەین. ئەوجا ئەوان دەوێرن دە ملیۆنەکەی کورە وەرگرن؟ دێن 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 لەگەڵ خۆمان دەیانهێنم. دەترسم پێ پێش ئەمە مندارەکانمانەوە لەوێن دەربن بە خوو بە چەکەوە برێن چ دەکەینە پێش باقی ڕەشی. دەچین سەرێکی کازمیش دەدەین. ئەوە مەعقولە. ئەوەش نییە؟ وەڵا بە قسەت دەکەم. ئا بە قسەم دەکەی؟ ئارە وەڵا وەڵا منیش بە قسەت دەکەم ئارە حازرم. وەڵا. ئینجا یەک پەیوەندیکەش.